مەلا سلاوتان لێ بێدەم کاتتان باش وەکو خۆشە دامەژت پێدا چەند ڕۆژی رابردوو بە دوێنێشەوە ژمارەیەکی زۆری توشبووان بە ڤایرۆسی کۆرۆنا لە سنووری پارێزگای سلێمانی تۆمارکران ئەوکا دێواری ئەم ڕۆژ دوای کاتژمێر شەش قەدەغەی هاتووچۆوە بە ڕێکار و ڕێنمایی تەندروستی نوێەوە هەڵدەگیرێت من بۆ وەرگرتنی زانیاری زیاتر سەبارەت بە دۆخی توشبووانی ڤایرۆسی کۆرۆنا لە نێو نەخۆشخانەکانی پارێزگای سلێمانی و هەروەها ڕێکارەکانی تەندروستی بۆ دوای قەدەغەی هاتووچۆ دوای کاتژمێر شەش و ڕێنماییەکانی ئەوان لەگەڵ بەڕێز دکتۆر یاد نەقشبەندی و تەبێژی بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی گفتوگۆی زیاتر دەکەین دکتۆر ئەم کاتت باش سوپاس بۆ ئەم دەرفەتە فەرمیتێرە سوپاس دەکەم با سەرەتا لەو پرسیارەوە دەست پێ بکەین دوایین زانیاری سەبارەت بە دۆخی توشبووان بە ڤایرۆسی کۆرۆنا لە سنووری پارێزگای سلێمانی چییە؟ پێشێکی سوپاسدانەکەم وە خۆتان ئاگادارن دوێنێ 35 حاڵەتی نوێی تری توشبووی ڤایرۆسی کۆرۆنا لە شاری سلێمانی ڕاگەیەنرا وە لە هەمان کاتە لە ماوەی 24 کاتژمێری ڕابردوداواتە لە دوێنێەوە 4 حاڵەتی تری گیان لە دەستدانمان هەبوو کە دوێنێ ڕاگەیەنرا کە بەڕاستی ئەمانە ئەو ژمارانن کە ئێمە لێی دەترساین و کە بە هیوابووی نەگەینە ئەم ئامارانە بەڵام بوونی ئەم ئامارانش لە ئێستادا ئەوە ناگەیەنێ کە ئێمە دۆخەکە تەواو لە کۆنترۆل دەرچووی تر بڵین هیچمان پێ ناکرێن نەخێر ئێستاش ئێمە وەکو کەرتی تەندروستی سیولانی بەرپرس و لیژنەی باڵا و هەروە حکوومەتی هەرێم لەگەڵ هاوڵاتیان ئەگەر هەماهەنگی و متمانەیەکی باشمانە بێ بێگومان دەتوانین دۆخەکە بەرەو باشتر بەرین و ژمارەکان خاو بکەینەوە بە و بیگەڕێنەوە پێشتر پێش ئەمە هەڵقشانانی کە لە ماوەی ئەم چەند هەفتەی ڕابردوودا ڕوویداوە دکتۆر ئێستا چەند نەخۆش باری تەندروستیان ناجێگیرە و بە توندی نیشانی ڤایرۆسەکان تێدا دەرکەوتووە بەڕاستی ئێستا بە نزیکەی 40 حاڵەتمان هەیە کە بەڕاستی نیشانی توندی ڤایرۆسی کۆرۆنایان هەیە و لە هەمان کاتدا حاڵەتێک دوو حاڵەتیشمانەیە کە باری تەندروستی ناجێگیرە و لە ژێر چاودێری وردی پزیشکیان و ئەتوان بڵێم ئێستا تیمە تایبەتەکان ڕاستەوخۆ بەڕێز بەڕێبەری گشتی دکتۆر سەباح سەرپەرشتیانەکە لە ناو نەخۆشخانەی سەرچنار کە تایبەتە بە کۆرۆنا بۆ ئەوی بتوانین ئەوانەی کە هەم نیشانی توندیان ئەوانش کە باری تەندروستیان ناجێگیرە ئەوەی کە پێویست ئەوی ضرورەتە لە ئیجراعاتی پزیشکی و زانستی پزیشکیە بۆیان جێبەجێ بکرێت و هیوای سەلامەتی و زووچاکبوونەوەیان بۆ دەخوازن دکتۆر کاتژمێر شەش ئێواری ئەمڕۆ قەدەغەی هاتووچۆ هەڵدەگیرێت لە ڕووی تەندروستیەوە ئەمە بە زیان ناشکێتەوە بۆ سەر تەندروستی هاوڵاتیان و زیاترکردنی حاڵەتەکان خۆی یەک نقطە هەیە کاکاوژین گرنگترین شت ئەوەیە کە ئێمە چۆن بتوانین هاوسەنگیەک ڕابگرین لە بینی باری ئابووری هاوڵاتیان و باری تەندروستی چکۆ بەڕاستی هەمبوونی برسێتی هەمبوونی کۆرۆنا لە هەڵ ماڵەکە بەڕاستی کارەساتە هەر کامێکیان بێ بۆیە گرنگە هاوڵاتیان لە دوای شکانی قەدەغەی هاتووچۆ ئەبێت پابەندی ڕێنمایەکان بن و گرنگە هەموو لایەنی پەیوەندیدار بە بابەتەکەوانە هەموو ئەو ڕێنمایە تەندروستیانی کە لەلایەن کەرتی تەندروستیەوە پێشنیار دەکرێت لە دوای کاتژمێر سەعات شەشەوانێک کە چۆن خەڵک بچێتەوە سەر کاری ڕۆژانەی خۆی چۆن پابەند بێ ئەگەر بێت و هاوڵاتیان پابەند نەبوو دەبێت ئیجراعات کرێ ئانی بەڕاستی من لەگەڵ ئەوانیم ڕێگری لە کەسێک کرێ بێ لە دوکانەکەی مەعیشەتی خۆی دابینکە بەڵام ڕێگ یعنی لەگەڵ ئەوەش نیم ڕێ بە کەسێ بدرێ دوکانەکەی بێ بە سەرچاوی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و نەخۆینە ئەو کەسانەش سەردانی دەکا ئیلتیزام نەکەن بە ڕێنمایە تەندروستیەکانەوە چکۆ بەڕاستی لە کۆتاییە ڤایرۆسی کۆرۆنا ڤایرۆسێکی جیهانیە و دژی مرۆڤایەتیە و ئەمە شتێک نییە لۆکاڵی بێ تەنها لە ئەم ناوچەی ئێمەدا هەبێ بۆیە گرنگە ئێمە بتوانین تەعامول لەگەڵ بابەتەکە بکەین کە بگونجە لەگەڵ واقعی شوێنەکەشمان وڵاتەکەمان و هەرێمەکەمان بەڵێ ئەوی کە بینیتان بەڕێز دکتۆریاد نەقشبەندی و تەبێژی بەڕێوەبەرایەتی تەندروستی پارێزگای سلێمانی باسی لە دۆخی توشبووان بە ڤایرۆسی کۆرۆنا لە سنووری پارێزگای سلێمانی کرد و ئاماژەی بۆدا کە پێویستە دوای هەڵگرتنی قەدەغەی هاتووچۆ هاوڵاتیان زیاتر لە ئێستا پابەندی ڕێنمایە تەندروستیەکان بن زۆر باشە هاوژین جەمال لە سلێمانی و لەگەڵمان بووی سپاس بۆ گفتوگۆکەتان